بەڵێوین ڕاندوو بە ڕستڵاوتان لێبێت وەری تەندروستی ئەمڕۆی بانی باش کوردستان تایبەتە بە هەستیاری پێست بە تایبەت لە وەرزی بەهاردا ئێمە گفتوگوی زیاترەکەین لەسەر هەستیاری پێت و جۆرەکانی بە میوانداری دکتۆر هێمن زەمان پسپۆری نەخۆشیەکانی پێست و جوانکاری کە ڕاستەوخۆ لێرە لە بانی باش کوردستان لەگەڵمان ئامادەیە دکتۆر بەخێر بێت بینەرانی ئازیزیش باش سپاس و ئامادە بوونت سەرەتا بە بزانین هەستیاری پێست چی و لە چیا خۆی ئەبینێتەوە سەبارەت بە هەستیاری و لیرکردن یاخۆت وشەیەکی تر هەیە کە بەکارهێنێت پێی ئەوتێت حەساسیە ئەتوانین بڵێین بریتیە لە سوورهەڵگەران و ئاوسانی پێست بەپێی ئەو هۆکارەیە ئەو جۆرەی لیرکردنە کە بێتە هۆی دروستبوونی ئەم حاڵەتە دوو جۆری سەرەکی لیر دەرکردنمان هەیە جۆرێکان پێی ئەوتێت لیری کاتی جۆرێکی تریان پێی ئەوتێت لیری درێژخایە سەبارەت بە لیرکردنی کاتی ئەمە ئەم جۆرە ئەگرێتەوە کە کەمتر لە شەش هەفتە ئەخایەنێت و لەوە چێت چەند جارێکی کەم دووبارە ببێتەوە بەڵام درێژخایەن ئەوەیە کە لە شەش هەفتە زیاتر ئەخایەنێت و ئەم کەسە لە ماوەی بەرداوامی ئەم چەند هەفتەیە چەند جارێک ئەم حاڵەتەی بۆ دووبارە ئەبێتەوە هەرێکە لەمانەش چەند جۆرێکی جیاواز و چەند هۆکارێکی جیاوازتری هەیە باشە دکتۆر ئەگەر باس لە هەر یەکێکیان بکەین هۆکارەکانی و جیاوازی لە یەکتریان یعنی بەراوردیان کەین بە یەکتر سەبارەت بە بەم جۆرەی کە پێی ئەوترێت لیری کوردخایەن ئەمە زیاتر لە تەمەنی گەنجاڕ و ئایات و ممکنە لە مناڵی شاڕووبات یا لە گەنجە یا لە بە تەمەنی شاڕووبات وەکو وتمان ماوەکەی کەمترە لە شەش هەفتە چەند هۆکارێکی سەرەکی هەیە بە شێوەیەکی گشتی لە ١٥٠ ئەم حاڵەتە هۆکارەکەی نەزانراوە تاوەکو ئێستا توێژینەوەکان دەرێن نەخستووە کە هۆکاری سەرەکی ئەمە چییە لە ١٥٠کەی تر ئەگەرێتەوە بە چەند هۆکارێکی سەرەکی لەوانە لە ١٤٠ بریتیە لە هەوکردن هەوکردنی بەکتریایی یا ڤایرۆسی بێت بە تایبەتی هەوکردنی سیەکان و بۆری هەناسە یاخود تورەکەکانی هەوا بۆ نمونە کەسە تووشی هەوکردنێک ئەبێت یا پەتایەک ئەبێت لە وەرزی زستانە هەمان ئەم ڤایرۆسە یاخود ئەم بەکتریایە کە کاریگەری هەبوو لەسەر دروستکردنی ئەم هەوکردە ئەبێتە هۆی دەرکردنی لیریش لە جەستەی ئەم کەسەیە ئەمە بە شێوەیەکی گشتی هەوکردن بە یەکێک لە هۆکارە سەرەکیەکان ئەزانێت ئەم هەوکردن لە هەر ئەندامێکی جەستە بێت لەوە چێت لە میزەڵانی ئەم کەسە بێت لەوە چێت لە جگەریا بێت یا لە هەر بەشێکی جەستە بێت ببێتە هۆی دەرکردنی لیر لە جەستەی ئەم کەسەیە هۆکارێکی تری لیری کاتی بریتیە لە دەرمان کە ڕێژەکەی نزیکەی لە ١٩ هەموو ئەو هۆکارانەی کە لیری کاتی دووسەکەن بریتیە لە دەرمان بۆ نمونە ئەو کەسە دەرمانێک بەکارهێنێت بۆ هەر حاڵەتێک بۆ نمونە ئازارشکێنێک بەکارهێنێت ئەمانە نەستیرۆیدە ئەنتی ئینفلامەتەرییەکانە پێ ئەڵێن بەشێکان خەڵکانێک هەیە کە هەستیاری هەیە بەم دەرمانە کاتێک بەکارهێنێ بۆ هەر هۆکارێک تووشی ئەم لیرەی ئەکات یەکی تر لە هۆکارەکانی لیری کاتی بریتیە لە خواردن کە لە ١٠١ هۆکاری لیر بەکار پێکەهێنێت خواردنەکان هەمە جۆرن با بڵێین ئەگونجێ لە کەسێک و بۆ کەسێک جیاواز بێت بۆ نمونە هەنێ میوەمان هەیە وەکو هەرمێ سێ و شلەک لە هەنێک کەسە حاڵەتی هەستیاری دروستەکەن هەنێکی تر وەکو پاقلە گوێز یاخۆت چکلێت ئەمانە لە هەنێک کەسە هەستیاری دروستەکەن تێگەیشتنێکی هەڵا هەیە هەر کاتێک هەر کەسێک تووشی لیرکردن نەبێت یەکەم هۆکارکرد بیری لێ کاتەوە بیر لەوە کاتەوە بزانێت لە چەند ژەمەکانی پێشترا چی خواردووە بەڵام لێرە ئەمێ ئاماژە بەوە بکەم کە بۆ کەسانێک کە لیری کاتیان هەیە خواردن تەنها هۆکاری لە ١٠١ ئەم لیرکردنە بۆ ئەوانەی کە لیری درێژخایەنیان هەیە خۆراک تەئسیری نیە لەسەر دروستبوونی لیری درێژخایەن تەنها لەسەر لیری کاتی و تەنها لە ١٠١ پێکەهێنێت باشە دکتۆر بوونی حەشەرە هیچ کاریگەری هەیە لەسەر دروستبوونی لیری کاتی بوونی حەشەرە یا دروستبوونی ئەم هۆکارە یەکێک لە جۆرەکانی لیرکردن کە پێی ئەوتێت ئەکوت ئەلەرجیک ئارتیکاریە واتە لیرکردنی هەستیاری کاتی بەهۆی ئەم جۆرەوە دروست هەبێت کە جەنابە باسە کرد ئەم کەسانە کە
یەکێک لەو مەرولەیە یا حەشەرەیە کە پێوەی ئەات مادەیەکی تایە کاتێتە ناو جەستەی ئەم کەسەوە ئەبێتە هۆی هەستیارکردنی سیستەمی بەرگری ئەم کەسە و لە جوابدانەوەی جستەی ئەم کەسە لە وەڵامدانەوەی بە شێوەی لەسەر جستەیە دەرەکەوێت. لێرە ئەمێ ئاماژە بەیە خاڵکەم هەنێک کەس کە هەستیاریان بە جۆرێکی تایبەتی بۆ نمونە زەردەواڵە یا جۆرێکی مەشولەی تایبەت هەیە ئەبێت ئاگادار بن هەنێ لەو کەسانە لەگەڵ تێپەڕبوونی کاتە چەند جارێک لە پێوەدانی ئەم کەسە لەوە چێت تووشی حاڵەتێک ببێت کە پێوتێ سیستەمێک ئەنافیلاکسس. ئەمە بریتێ لەوەی کە ئەم کەسە تووشی تەنگەنەفەسی ئەبێت ئاوسانیەک لە بەشە هەستیارەکانی جستەیە وەکو قورگ و ئەمانەیە دروستە بێت تووشی دڵپەلەپەلکردن ئەبێت زەختیدا ئەبەزێت ئەمانەی کە ئەم حاڵەتیان هەیە ئەبێت وریابن و کاتێک کە ئەڕۆنە دەرەوە شوێنە کە دوورە دەست بێت لە نەخۆشخانە و شوێنی فریاکەوتن ئەبێ کۆمەڵێک شتی سەرەتایی لەگەڵ خۆیانە هەڵی بگرن و کەسانی دەوروبەر ئاگادار بن چونکە خوا نەخواستە لەوانەیە بە وەستانی هەناسە و کۆتایی بۆ نمونە ئەو کەسەی کە لەم حاڵەتەیە تووشی ئەم حاڵەتەیە ئەم هەسیارەی هەیە پێویستە کەسانی دەوروبەری ئاگادار بن چونکە تووش تەنگە نەفەسی ئەبێت بوونی ئۆکسیدین شتێکی گرنگە زوو فریا ئەو کەسە بکەوێت. دووەمیان هەنێ مادەی تایبەتیمان هەیە وەکو ئەنتی هیستامینەکان یاخود دژە هیستامینەکان بەکار بهێنرێت لەگەڵ ستیرۆیدی بەهێز کەوا ئەکەن با بڵێن بنە هۆی وەستانی ئەم کارە فسیۆلۆجی و بەرگریەکە لە جەستەی ئەو کەسایە هەیە بۆ ئەوەی کە باری بەرەو خراپتر نەڕوات. بەڵێ دکتۆر، ژینگە و جۆری پێست چ کاریگەری چی ئێستا هەستیاری؟ سەبارەت بە ژینگە و جۆری پێستی ئەو کەسە کاریگەرەکەی لەوەیە هەیە بۆ نمونە ژینگەکە ئەتوانین بڵێن وەرزەکانیش کاریگەریان هەیە نەک تەنها ژینگەکە. لە هەنێ شوێنە با بڵێن جۆرە مەرولەیەک زۆرە، لە هەنێ شوێنی تراوجودی نییە، لە هەنێ شوێنە مەسەلەن جۆرە دەنکە هەڵاڵەیەک و جۆرە گژوگایەک هەیە کە ئەم کەسە لەوە چێ هەستیاری زیاتری پێی هەبێت. بۆ نمونە ئەگەر کەسێک بۆ شوێنێکی تایبەت گەشت بکات کە جۆرە مەرولە و جایەکی تایە یا جۆرە دەنکە هەڵاڵەیەکی تایە کە خۆی هەستیاری پێی هەیە تووشی ئەم حاڵەتە ئەبێت. بەڵام ئەگەر سەدانی شوێنێکی تر بکات کە ئەمانە وجودیان نییە، هەرچەندە جۆرە گژوگایتری تایبێت، هەرچەند جۆرە مەرولەی تایبێت، ئەم کەسە کێشەی نییە. لەبەرەوە ئەم هەستیاری هەیە تەنها بە جۆرە مادەیەکی تایبەت، بە جۆرە گژوگایەکی تایبەت، بە جۆرە لیکێکی تایبەت کە لە مەرولەیەکی تایبەتەوە دەرئەدرێت. بەڵێ، جۆری پێستەکە وەکو ئەزانین پێستی وشمان هەیە، پێستی چۆریشمان هەیە و پێستی نۆرماڵیشمان هەیە. سەبارەت بە لێر دەرکردن و جۆرەکانی لێر جۆری پێستەکە زۆر دەور نابینێتەوە بۆ ئەم جۆرە. بەڵام بۆ شێوەیەکی گشتی ئەگەر باسی وشەی هەستیاری بکەین هەنێ پێستمان هەیە پێوتێت پێستی هەستیار با بڵێن. ئەمانە هەستیارن لەگەڵ هەموو شتێکە، بۆ نمونە لە بەکارهێنانی ماکیاژە با بڵێن یا لە بەرکەوتنی خۆرە یا لە شۆردنی دەموچاوە یا لە بەکارهێنانی سابوون و پاکەرەوەیە ئەمانە پێستیان هەستیارە سوور ئەبێتەوە، ناڕەحەتیان ئەکات. ئەمە ناچێتە بواری لیرکردنەوە، ئەمە بابەتێکی جیاوازە. بەڵام باشە دکتۆر، سەبارەت بە چارەسەرەکان ئەو کەسانی کە تووشی لیری کاتیە بن و هەمان کات تووشی لیری درێژخایەنیش ئەبن، حاڵەتەکان جیاوازن، چ چارەسەرێکیان بۆ بەکارهێنرێت؟ سەبارەت بە چارەسەرەکان بەگوێرەی ئەو هۆکارانەی کە هەیە، وەکو وتمە لە ١٥٠ هۆکارەکان نەزانراوە، لە ١٥٠کەی تریش کە هۆکارەکان نەزانراوە، بۆ نمونە ئەو کەسە هەوکردنێکی هەیە لە هەر یەکە لە ئەندامەکانی جەستەیە ئەبێت چارەسەر وەربگرێت بۆ ئەم هەوکارکردنە. لەگەڵیشە پێویست ئەکات کە هەنێک چارەسەری سەرەتایی وەربگرێت بۆ لیرکردنەکە وەکو بەکارهێنانی مادەی دژە هیستامین یاخود مادەی دژە خوران و سیرۆیدی بە شێوەی لۆکەڵی ئەتوانێت بەکار بهێنرێت بۆی ئەم لیرەکەم کاتەوە. ئەگەر ئەو کەسە هۆکارەکەی بە هۆی خواردنی دەرمانێکی تایبەتیەوە بێت ئەبێت ئەو دەرمانەی کە بەکاری هێناوە و زایدن ڕاوێژیش بکات بە پزیشکێکی تایبەت بۆ ئەوەی کە ئەو مادانەی ئەو دەرمانانەی بۆ دیاری بکات کە ئەو مادانەی تیا کە ئەو هەستیاری پێیە بۆ ئەوەی تا بتوانێت دوور بکەوێتەوە. چونکە هەندێ دەرمان هەیە بە تایبەتی مەسەلەن ئەمانەی کە لە بواری کە زۆر بەکارهێنێت وەکو لە چارەسەرکردنی پەتاکانە بەکارهێنێت، کۆمەڵێک دەرمان بەیەکەوە تەکەڵەکێت و شێوەی کۆکتێل دروست کراوە
لو چاو کەسە نەزانێ بەکەم یەکەی لەو مادانە بابلێن هەستیاری هەیە، ئەمە پزیشکە توانی یارمەتیدەری بێت لەوەی کە مادەکەی بۆ دەست نیشان بکات. سەبارەت بە ئەو کەسانەی کە بەهۆی خۆراک ئەوان لێت ئەتوانێت بابلێن چەند جارێک لەسەر یەک چاودێری خۆراکیەکانی بکات بۆی بزانێت زیاتر بەهۆی کام یەک لە خۆراکانەوە هەستیارەکەی بۆ دروست ببێت و تا بتوانێت لێ دوور بکەوێتەوە بۆی تووشی ئەم حاڵەتە نەبێت. سەبارەت بە لیری درێژخایەن، وەکو هۆکارەکانی جیاوازە لە لیری کورتخایەن، نزیکەی لە 135 هۆکارەکەی بریتیە لە هۆکاری فیزیایی. ئەمیش چەند جۆرێکی هەیە. بۆ نمونە، جۆری یەکەمە کە پێی ئەوتێت لیری نەخشەیی بە شێوەی نەخشە لەسەر جەستەی ئەم کەسە دەرەکەوێت، دەرمۆگرافیزم. بۆ نمونە، گەر تۆ هەر شتێک بە شێوەیەکی فشار بەرجەستەی ئەو کەسە بکەوێت، دوای چەند چرکەیەک ئەم شوێنە ئاوسێت و بەرز ئەبێتە و ئەبێتە لیر دەرکردن. ئەمە با بڵێن لە وڵاتە ئەوروپیەکان ناوێکی باوی هەیە پێی ئەوترێت سکین رایتینگ، واتە نووسین لەسەر پێست. تۆ لەسەر پشتی ئەو کەسە هەر شتێک بتەوێت ئەتوانیت بە پشتی قەڵەمێک بینووسیت، چونکە دوای چەند چرکەیەک ئەم شوێنە ئاوسێت و وەکو ئەوەی کە وەکو بە بۆیەک نووسی بێت بەسەر جەستەی دەرەکەوێت. و چەندین ئارت و شتی جوان هەیە کە ئەم کەسانی کە ئەم حاڵەتیان هەیە لەسەر جەستەیان ناکردویانە وێنەیان گرتووە. نازانم دکتۆر لە یوتیوبیش ڤیدیۆ هەیە ئەڵێنەوە موعجیزە و لەسەری کە قورئان نووسراوە هەر ئەو بزەبێت. با بڵێن چەندین شت بۆ نمونە ئەمانەی کە هەڵگری دینی ئیسلام مەسەلەن وشەی ئەللا ئەنووسن و ئەڵێن ماشەڵا کە مەڕوو یاوە یا ئەمانەی کە مەسیحین، با بڵێن ناوی مەسیح ئەنووسن، کە ئەمە شتێکی با بڵێن حاڵەتێکی پزیشکیە و هیچ پەیوەندی بە موعجیزە و هیچ شتێکی لەم بابەتەوە نییە. هۆکاری ترمان هەیە یا جۆری تری فیزیاییمان هەیە. بۆ نمونە، بۆ هۆی گەرمی و ساردی لە هەنێک کەسە گەرمی با بڵێن لێر دروستەکات، لە هەنێک کەسە ساردی دروستی ئەکات. هۆکاری تر وەکو سۆلەر ئارتیکاریامان هەیە، هەنێک کەسە هەستیاری هەیە بە تیشکی خۆر. ئەم کەسانە ئەبێت تا ئەتوانن مەسەلەن دژەخۆر بەکاربێنن، تەنانەت هەندێک کەس هەیە ئەوەنە ناچار ئەبێت کە ناتوانێت بە ڕۆژ دەربچێت و هەموو ئەکتیڤیتیەکانی ناچار ئەبێت بخاتە شەوەوە بۆی کەمترین بڕی تیشکی خۆر لێی بات. هۆکاری تر ئەکواجێنیک ئارتیکاری، هەنێک کەسمان هەیە هەستیاری هەیە بە ئاو، لەگەڵ ئەوەی کە دەستی ئەشواد مەسەلەن دوای چەند چرکەیەک دەستی ئاوسێت و ئەپەنمێت و هەستیاری بۆ دروستە بێت. ئەمانە چارەسەرەکانیشان بە پێی هۆکارەکانیانە. بۆ نەمو کەسە تا ئەتوانێت ئەبێت لە بەکارهێنانی ئاو دوور بکەوێتەوە، ئەو کەسانێک کە بەهۆی خۆر هەستیاریان هەیە بێ بەرکەوتنی خۆر و بەکارهێنانی خۆر زیاد بکەن. ئەمانەی بەهۆی گەرمی و ساردیەوە هەیانە ئەبێت کۆمەڵە حاڵەت ڕەچاوی بکەن. بۆ نمونە، کۆڵ ئارتیکاریامان هەیە. ئەم کەسانەی کە کۆڵ ئارتیکاریان هەیە ئەبێ زۆر زۆر ئاگادار بن. بۆ نمونە، لە کاتی مەلەکردن لە ناو ئاوێکی ساردا، ئەم حاڵەتێکی پێشووتر بەسمانکرد پێی ئەوتێ ئەنافیلاکتیک شۆک، زۆر مەترسیدارە بۆ ئەو کەسانێک کە کۆڵ ئارتیکاریانیان هەیە. بە هیچ شێوەیەک نابێت لە ناو ئاوێکی ساردا مەلە بکەن، بە تایبەتی ئەگەر کەسی لێ نەبێت، چونکە لەوە چێ بگەنە ئەو حاڵەتی ئەنافیلاکتیک شۆک، تووشی شۆک ببن، هەناسەدانیان بوەستێت و لێدانی دڵیان زۆر خاو ببێتەوە، خوا نەخواستە بە کۆتایی هاتنی ژیانی ئەو کەسە کۆتایی بێت. لەبەرەوە ئەم کەسانەی کە ئەم حاڵەتە تایبەتیانیان تایە، تا ئەتوانن ئەبێت ڕاوێژی تایبەت بە پزیشکی تایبەت بکەن، بۆی زانیاریان باتێ لەم حاڵەتانە ئاگادار بن کە چۆن خۆیان ئەپارێزن بۆی تووشی ئەم حاڵەتە نەویستانە نەبن و بەدوور بن لە مەترسیانە. هیچ جۆرە چارەسەرێک هەیە بەر لەوەی بۆ نمونە کەسێک بە تەمای گەشتێکە یاخود حاڵەتێکی درێژخایەنی لەگەڵ ئەزانێ هەستیارە بەرامبەر بە شتێک، هیچ چارەسەرێکی پێشوەختە هەیە بیکا بۆی تووشی ئەو شتانە بێ؟ وەکو چارەسەری پێشوەخت خۆپاراستنە لەو شتانەی کە تۆ ئەزانی هەستیاریت بێ. بۆ نمونە، ئەو کەسە هەستیاری هەیە بە زەردەواڵەیەک یا جۆرێک مەرولە، تا ئەتوانێت لەو شوێنێک کە تایەتی ئەبێت چاودێری ئەو بکات کە نزیک نەبێتەوە لەیان، دوور کەوێتەوە لەیان و کۆنتاکتی نەبێت لەگەڵیانە. دووەمیان، هەڵگرتنی کۆمەڵێک چارەسەری سەرەتایی وەکو ئەنتی هیستامینەکان، وەکو ستیرۆیدی سیستەمی با بڵێن یاخود تۆپیکەڵی لەگەڵ خۆیان هەڵی ئەگرێت. ئەم مادانە با بڵێن لەگەڵ ڕوودانی ئەم حاڵەتەیە ئەتوانێت ئەو کەسە بەکاری بێنێت و زۆر سوودی لە ئەبینێت و ئەتوانێت تەنانەت وان لێ بکات کە گەشتەکەشی لێتەکنات و دوای نیو کاتژمێر دوای کاتژمێرێک ئەچێتەوە سەرباری ئاسایی خۆی و ئەتوانێت بەردەوام بێت لەسەر چالاکیەکانی خۆی. ڕێمایەکانت بۆ ئەم وەرزگاوە کۆزانی خەڵک ئەچێتە دەرەوە بەهارە بۆ سەیران ماوەیەکی دوور درێژ لەبەر تیشکی خۆرە ئەمێنێتەوە. بە شێوەیەکی گشتی ڕێنمایەت چیە بۆ هاوڵەتان؟
و به تعبتیش با آفتان که کوزای میکاب بکاری نبر حتی و آمن نو و ما ای اوشیه سبارت بم برزا سبارت با کاریگری تیشکی خوار بدل نایو تیشکی خوار کاریگری که زوری هی هر وقت زنی لکرداری خوامانه مانگی دو نو داو براشمه و مانگی نوروزی به همان شوا ابت های تاخبونوی پیس منو اسمر بون من در کوتنی شلی کنجا تاخبونوی خالکان من دروز بونی پلای جاجاوش مالا لسر پیس تاختر ابت هوا لبروا تا اتوانن دجا خور بکار بینن کلاوی گوره بکار بهندید و جلو برگی دا پاشا بکار بهندید تاوکو برکوتنی تیشکی خور کمتر ببیتوا با دوی سی براگران مانو لجر کپرو چادرو لجر دارکانا باشترین ایدیا و فکری باو کسی تاوکو لزیانکان بدور بید بکار هنانی دجا خور دجا خور دکتر ببورم چند یک بمینه تو با پیست تو یعنی اکری من بیانی کس شما دارو حتا اکو هشت کاج میمون دجا خور اکو بدم چام بمینه تو بله باشترین جوری بکار هنانی دجا خور بیتیه لوی که هر دو کاجرک تو دجا خور اکت تازب که تو و تا اشکریت بابلین خانمان فاوندیشن بکار نهنین لسه دجا خور اکان یعنی اگر هر ناچار بن او دجا خورانه بکار بین که فاوندیشنی تیا خوی آمده کراو ترکیبی که تایبتیا باشتر لوی که دجا خور بکار بینی و فاوندیشن بکار دجا خور بو کروسان به چند بید لچند کم تر نبید SPF دجا خور هر دجا خور اک SPF اکی لسی یا سی برو سر او بید بولاتی اما گنجاو اتوانید پرتکشنی نو پینز برو سر او بعد باو کسا که بکاری هند سپاس با دکتر همین زمان سپارین خوشگانی پیس و جوانکاری سپاس با آمده بونه سپاس با آمده بونه دکتر سپاس دست خوش بونه